باز لە کۆڕێکی شاریەکێک لە نووسرە هەرە دیارەکان و قەڵەمە جوانەکانی نێو ئەدەبیاتەکەین، ئەویش خاتو ڤینۆس فایقا، دیارەیەکێکە لەو نووسەرانەی کە خاوەنی چەندین شیعری جوانە بە تایبەت و لە ئێوارەیەکی تایبەت و هەروە لە کۆڕێکی تایبەتیشە بەشێک لە بەرهەمەکانی خۆی پێشکەش بە ئامادەبووانی نێو کۆڕەکە کرد. بل لو اللي حسالي خمو شمو مردن شاوي خلبيني مزوية تهير كداني أبولي إكدا. ساڵۆنی شەقامی جمهوری باوکاری لقی کرکوکی یەکێتی ژنانی کوردستان کۆڕێکی بۆ نووسەر و شاعیر ڤینۆس فایق ساز کرد. لەو کۆڕەدا ڤینۆس فایق بەرهەمە شیعرەکانی پێشکەشی ئامادەبووانی کۆڕەکە کرد. پێشکەشکردنی بەرهەمەکانی شاعیر ئێوارێکی لێوان لێو لە هونەر و جوانی هێنایە بەرهەم. ئێواران چاوی بە بەشی ئاسمان دەڕشت، کراسێکی بە جریوەی چۆلەکەدا دوورا و کەوایەک لە تریفەی مانگە شەو دەپۆشی و دەسماڵێکی کەسکی لە ڕەنگی چیمەن دەتا بەشانیان. بەڕاستی هەستی من ئەمڕۆ ئەتوانم بەڕاستگۆی پێت بڵێم وەسف ناکرێ. بەتایبەت من ئەمڕۆ لەناو خەڵکی کەرکووکام، لەناو شاری کەرکووکام، لەناو شاری کەرکووکی پێکەوە ژیان و هەموو ڕەنگەکان، کەرکووکی بابە گورگور، کەرکووکی کوردایەتی، بەڕاستی من زۆر زۆر خۆشحاڵم. هەست بە شانازیکی زۆر گەورە ئەکەم ئەمڕۆ خۆم و شیعرەکانم هاتوومەتە حزووری ئەم خەڵکە جوانانە کە هاتوون گوێ لە شیعرەکانم بگرن. هیوادارم چێژی لێ ببینن و هیواداریشم بتوانم لە ئاسی چاوەڕوانی ئەوانە بم.